مرۆڤەکان لە یەکترەوە فێردەبن. ڕۆژی شەمە نۆی بەفرانبار سەیوان ئیبراهیمی، مامۆستای زمانی کوردی و ئەندامی لێژنەی بەڕێوەبەری ئەنجومەنی فەرهەنگی کۆمەڵایەتی نۆژین، بە مەبەستی جێبەجێکرانی حوکمی زیندانیەکەی ڕەوانەیی زیندان کرا. سەیوان ئیبراهیمی گەلاوێژی ئەمساڵ بە تۆمەتی تێکدانی نەزمی گشتی لەلایەن لقی 106 دادگای کەیفەری سنەوە بە یەک ساڵ زیندانی تازیری دوورخرانەوە بۆ زیندانی دیزڵاوای کرماشان و لێدانی 40 قامچی محکوم کرا. و ڕۆژی شەمە 11 سەرماوەز حکمی زیندان و قامچی ئەم ئەندامەی ئەنجومەنی نۆژین لە لقی 12 دادگای پێداچوونەوەی پارێزگای سنا پشتڕاستکرایەوە و حکمی دوورخرانەوەکەشی بۆ زیندانی دیزڵاوای کرماشان هەڵوەشایەوە و دەبێ ماوەی حکمەکەی خۆی لە زیندانی سنەدا تێپەڕێنێ. سەیوان ئیبراهیمی هەروەها لەلایەن لقی یەکی دادگای ئینقلابی سنەوە بە سەرۆکایەتی دادوەر کەریمی بە تۆمەتی دروستکردنی گروپ و دەستە بە مەبەستی تێکدانی تەناهی وڵات بە 10 ساڵ زیندانی تازیری و بە تۆمەتی پرۆپاگەندە دژی نێزام بە 1 ساڵ زیندانی تازیری محکوم کرا. و ئەم حوکمە ڕۆژی شەمە 11 سەرماوەز بە فەرمی بەناوبراو ڕاگەیەندرا. ئەم حوکمە ناوڕەوایە کە بەسەر سەیوان ئیبراهیمی داسەپاوە لە کاتێکدایەکە تەنیا تاوانی ناوبرا و وتنەوەی وانەی زمانی کوردی بووە، یان باشترە بڵین تەنیا تاوانی ئەوە بووەکە کوردێکی نیشتمان پەروەر بووە کە ویستویەتی خزمەت بە زمانی یاساکراوی نەتەوەکەی بکات. ئەمەش لە کاتێکدایەکە پەروەردە و خوێندن بە زمانی دایکی لە چەندین جارنامەی گەردوونی مافەکانی مرۆڤدا ئاماژەیان پێکراوە و بە یەکێک لە مافە هەرە گرنگ و سەرەکیەکان پێناسەیان بۆ کراوە. لە جارنامەی جیهانی زمانی دایکیشدا کە لە ساڵی 1996 و لە 52 مادەدا پێکهاتووە، زۆر بە وردی باسی پشتیوانی لە زمانی کەمینەکان کراوە و ئەرکی دەوڵەت لەو ڕووەوە دەستنیشان کراوە. بەڵام نەتەنیا لە ئێراندا، کۆماری ئاخوندی ئامادە نیە ڕێگە بۆ پەرەسەندنی زمانی نەتەوەستەم لێکراوەکان خۆش بکات و ڕێگری بکات لە فەوتان و سڕینەوەی، بەڵکو لە هەر چەشنە هەوڵێکی خۆڕسکیش لەو بارەوە دەترسێ و بڕیاری لەم چەشنە بەسەر چالاکانی ئەم بوارەدا دەسەپێنێ کە ئەمە خۆی دەرخەری هەوڵی سیستماتیکی ڕژیم بۆ سڕینەوەی زمانی و کولتوری و شناسی نەتەوەکانی نیشتەجێ لە جوغرافیای ئێرانە. جا لەم پرسە کە پڕ ئاشکرایە ڕووناکبیران و نووسەرانی دەروەست دەبێت لە بەرامبەریدا بە مشور بن و بە خەمخۆریەوە لێبڕوان و هەوڵی پووسەڵکردنەوەی پیلانەکانی ڕژیم بدەن، مەسەلەیەکی تر کە لە کەیسی سەیوان ئیبراهیمیدا خۆی دەردەخات و ناکرێ مرۆڤ لە ئاستیدا چاو بنووخێنێ، ئەو بەرپرسایەتیە گرنگ و ئەخلاقی و مێژوویەیە کە تاک بە تاکی ئەندامانی کۆمەڵگەی کوردستان دەکەوێتە ئەستۆیان و دەبێ بەرپرسیاریانە لە بەرامبەریدا بجوڵنەوە. بەرپرسایەتیەک کە دەتوانێت داهاتوو و چارەنووسی گەلی کورد دیاری بکات و نەخش و دەوری ڕاستەقینەی خۆی پێ ببەخشێ. ئەویش بریتیە لە پشتیوانی کردن لە سەیوان و سەیوانەکان و بوونە پاڵپشت بۆ بنەماڵەکەی کە بە هێز و ورەوە کوڕەکەیان ڕەوانەی گرتووخانە دەکەن. هاوشێوەی ئیبراهیم کە کوڕەکەی بۆ ئامانجێکی پیرۆز دەکاتە قوربانی، دەبینین کە لە سەدەی 21دا ئەوا بنەماڵەیەکی کورد بۆ پیرۆزیەکی دوژمن تۆخێن ئامادەن جگەرگۆشەکەیان بکەنە قوربانی. بە دڵنیاییەوە سەیوان ئیبراهیمی دەیتوانی بە وازهێنان لە هەڵوێستەکانی پێشووی ئەمڕۆ وەک مرۆڤێکی ئاسایی لە نێو شار و بنەماڵەکەیدا بژی. بەڵام چ ژیانێک؟ ژیانێکی لێوڕێژ لەسەر شۆڕی و کزی و شەرمەزارانە. ئەوەی کە سەیوان ئیبراهیمی و پێش لەویش زارا محەممەدی هاوژینی کردی ڕەنگە بێوێنە نەبێ لە مێژووی مرۆڤایەتیدا، بەڵام بە دڵنیاییەوە یەکێکە لە کەم وێنەترینەکان کە وانەیەک بۆ ئێمە و بۆ نەسڵەکانی دوای خۆیشیان بەجێ دێڵێ. وانەی کۆڵنەدان و خۆڕاگری و سووربوون لەسەر ویست و داخوازی ڕەوا، وانەی بەرخودان ژیانە. ئەمڕۆ سەیوان ئیبراهیمیەکان دەست بەسەر دەکرێن، زیندانی دەکرێن، حکمی ناڕەوایان بەسەردا دەسەپێنرێ و ئازار دەدرێن، تاکو بەرامبەر بەو ئەرکە ئەخلاقی و ئینسانی و نیشتمانیەیان کز و لاواز دەرکەون و کۆمەڵگە هەر لە نێو نائاگایی و
بیتوانایی دا دستو پیلیب داد. غافل لوی جیران و بندکران و آزاردانی اوان دا بیت مایی بردوامی شورش و خبات. اما او کتواریا که دا به هموان لی تیب فکریم.